کاک ئامانج هەروەک لە ئینفۆگرافیکەکە بیندرا بەکارهێنانی ئاو بەپێی خواستی هاوڵاتیەکە یاخود ڕووبەرەکەیە هۆکار چیە کە هاوڵاتیان تا ئەم دەقەیەش ناڕەزاییان هەیە دەربارەی بەکارهێنانی پێوەری زیرەک؟ بەیانیتان باش، بەیانی بۆ هەموو وڵاتیان و بۆ بینەرانی کوردسات. پێوەری زیرەک لەلایەن حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی شارانی و گەشت و گوزارەوانەیە بە بڕیارێکی ئەوان کەوتە بواری جێبەجێکردنەوانەیە. ئێمەش وەکو بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی لایەنێکی سەر بەو وەزارەتە جێبەجێمان کردووە. هاوڵاتیان لەبەرۆی پرۆسەکە پرۆسەیەکی تازەیە لەبەرۆی تۆزێ تازەیە لەبەرۆی لەوانەیە هەنێک گرفت و کێشە و مەشاکیل دروست ببووێ لە ئەوڵانێ بەڵام خۆشبەختانە ئێستا و گرفتانە کەمی کردووە زۆربەی چارەسەر کراوە هاوڵاتیانیش ئەو هاوڵاتی کە گرفتی هەبووە لە کە پارێکی زۆری بۆ هات بۆیوانێ لە دانانی تازەی یەکەم جاری پێوەرەکەوانێ هەنێ هاوڵاتی هەبووە پارەی زۆری بۆ هاتووتەوانێ سەردانی بەڕێوەبەراتی ئاوی سلێمانی کردووە توانراوە ئەو پارەی بۆ کەم کرێتەوە و کێشەکەی بۆ حەل بکرێ خۆتان ئەزان هەموو پرۆسەیەکە تازە بێ هەنێ گرفتی یەتە پێشەوانێ لەبەرئەوەی هاوڵاتی نامۆیە بە بەو کارە بەڵام ئێستا خۆشبەختانە زۆربەی ئەو کێشانە چارەسەر کراوە، ئەو هاوڵاتیانەی کە گرفتیان هەیە توان سەردانی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی بکەن و یان هەموو بەڕێوەبەرایەتیەکانی تر بۆی ئەو کێشانەیان بۆ چارەسەر بکرێت. باشە کاک ئامانج بەکارهێنانی پێوەری زیرەک چ جیاوازیەکی هەیە یاخود با بڵێین تا چەندە لە سوودی هاوڵاتیانە؟ ئاخۆ بەکارهێنانی ئەم پێوەرە زیرەکە هۆکارە بۆ ئەوەی هاوڵاتیان پارەی زیاتریان بۆ بێتەوە وەک ئەوەی کەوا خۆیان باس لەوە دەکەن؟ خۆی پێوەری میکانیکیە پێوەری زیرەک نییە ئەو پێوەرە بەپێی ئەو ئاوی کە سەرفی ئەەکەیت ڕۆژانە بەپی ئەوە پاری ئاو بێتەوەکو لە راپۆرتەکەی خۆشتان ئێستا باستان کرد بوو نرخی ئەو کری ئاوەیە کە هاوڵاتی بەکاری ئێنێ پێشترێک هاوڵاتیان بە ڕووبەر ڕووبەری خانووەکەیان چنێ بووە ئەوەنە پاری ئاویان بۆ هاتەوانێ بەڵام ئێستا بەپێی ئەو بڕیاری حکوومەتی هەرێمی کوردستان لە مانگی هەشتی 2018 وانێ ئیتر کەوتۆتە بواری پێوەری میکانیکیوانێ هاوڵاتیان بەپی ئەوە چەنێ ئاو بەکار بێنن ئەوە پاری ئەویان بۆ ئێتەوە بۆ نمونە لە پێنج یەک بۆ پێنج مەتر سێجای یەکەمە هاوڵاتی مەتری 50 دیناری بۆیەتەوە ینی پێنج مەترەکە 250 دیناری بێتەوە گەر هاوڵاتیەک لە مایەکە پێنج مەتر سێجا ئەو بەکار بێنێ پێنج مەتر سێجاکە مەتر سێجاک هەزار لیتر یانی ئەگەر لە مانگێکا 5000 لیتر ئاو بەکار بێنێ ڕۆژی نزیکەی 170 لیتر یەک ئەکات بەرمیلێک هاوڵاتی لە مانگێکە ئەگەر ئەوەنە بەکار بێنێ ماڵێک بە هەموو مانگەکە 250 دیناری بۆ یەتەوانێ بەڵام ئەگەر دوای ئەوە زیاکات ئەگەر هاوڵاتی ئاوەکەی زیاتر بەکارهێنا بەرز ئەبێتەوە لە مەرحەڵەی دووەما لە پێنج بۆ 500 مەترەوە زیاکا بێ بە 150 دینار یعنی ئەو دە مەتری 1500 دیناری تری بۆیەتەوە یعنی بۆ تۆ تا 500 مەتر سێچە ئەو سەرفکەی لە مایەکە 1750 دینار بۆیەتەوانێ کە 15 مەتر سێجاکە لەوەچی هاوڵاتیان بەلایەنەوە تۆزێ شارەزایەتیان نەبێت بڵێ زان مەتر سێجا چییە بۆ مەتر سێجا هەزار لیترە یعنی تۆ گەر 15 مەتر 15 لیتر ئاو سرف بکەی یعنی ڕۆژە ڕۆژی 500 لیتر دوو بەرمیل و نیو سرف بکەی لە مایەکە تەنها 1750 دینار بۆیە تەوانێ لەوە چی هاوڵاتی بە پارەی زۆری بۆ هاتبێتەوە لە ئەوڵ جارەوانێ ئەوە گرفتی بۆ دروست کردووە بەڵام ئەگەر هاوڵاتی ئەم پێوەرەیەک سوودی هەیە کە هاوڵاتی خۆی لە ماڵ نەبێ باری ئاوی بۆ نایەتەوانێ یعنی ئەگەر تەوافەی دانابێت یان زیادەڕۆی نەکا لەو ئاوی کە هەیەتی پارێکی کەمی بۆیەتەوانێ بەڵام هاوڵاتیان لەبەر ئەوی لە سەرەتاوانێ بە فیرۆدانێکی زۆر هەبووە بەردگاشتن هەبووە ماڵ هەبووە کە هەر بەلوعەی نەبوو ئەوەی کە هاتوتە بەکاری هێنا و دوای ئەوە بەفیڕۆ چووە. ئەم ئاوە کە بەرهەم هاتووە هەمووی بە ماندووبوونی زۆر بەرهەم دێت، پارەیەکی زۆری ئەوێت لەسەر حکومەت، هیلاکەتی زۆری ئەوێت، یانی کارەبایەکی زۆری ئەوێت، ئەمانە هەمووی یەکێ لە ئێمە پێمان وایە دانانی پێوەر لە خزمەتی هاوڵاتیانە یەکەم جار. لەبەری وا لە هاوڵاتیانەکە کە هاوڵاتی بێ ئاو نەبێت ئەو هاوڵاتی کە ئاو بە فیڕۆ ئەیات نەتوانێت بە فیڕۆی با لەبەروی بۆ دراوسێکەی. لەبەری ئەمە پێمان وایە عەدالەتێکی تیایە، ڕاستە گرفتێک هەبووە لە یەکەم جاری دانانی پێوەرەکە، بەڵام گرفتەکان هەمووی زۆربەی زۆری چارەسەر کراوە، نرخی ئاوەکیش کە بۆ هاوڵاتیانە توانێ وەکو پێم وتن تا 15 مەتر سێجای پارەکە بە 150 دینارە هیچ پارێکی زۆر نییە ئەگەر هاوڵاتیان بەپی پێویستی خۆیان بەکاری بێنن زۆریان بۆ نایەتەوە لە دوای ئەو حکوومەتی هەرێم بڕیارێکی تریی دەرکرد لەم تازانە لە 45 هەزار دینار زیاترێ ئاو بۆ هاوڵاتی نایەتەوە لە مانگێکا یانی ئەگەر هەر ئەوەی چەندێک کە پێوەریشی بەستووە ئەوەی کە پێوەریشی نەبەستووە؟ نا ئەوەی پێوەری نەبەستووە ئەوە ئەکەوێتە خانەیەکی ترەوە لەبەرئەوەی بەپێی بڕیارەکەی وەزارەتی شارەوانی ئەوەی کە پێوەری نەبەستووە لە مانگی دووی ساڵی 2021 ەوانێ هەموو مانگێک 8 هەزار دینار بۆ ماڵان یەتەوە هاوبەشەکە بەکار بەڵێ بێنن. هاوبەشی بەڵێ. ماڵان ئەوەی کە ماڵانە ئەوەی کە بۆ بینای بازرگانی ئەوانەیە 200 هەزار دیناری بۆ یەتەوە لە لە بری ئەوەی کە پێوەرەکەی نەبەستووە نەبەستووە. ئەمە وەکو ئەوە نییە بڵێی غەرامەیە لە بری ئەوەی پێوەرەکەی نەبەستووە ئێمە داوامان کردووە لە هاوڵاتیان هەمویان بێن پێوەر بەستن کە پێوەریشیان بەست گرنگە هەنێ هاوڵاتی گرفتی ئەویان هەبواڵێ ئێمە پێوەریشمان بەستووە بەڵام هەر ئەو پارەی مانگی 80 هزار دیناریان بۆ داناوین ئەبێ کە پێوەرەکە و بەس سەردانی بەڕێوبەرایەتیەکان بکەن سەردانی ئەو شوێنانە بکەن کە بۆ ئەوەی کۆدیان بەنێ هەموو بڵێن هاوبەشێکی ئاو کە پێوەری هەیە بێ کۆدێکی تایبەت بە خۆی هەبێ بەپی ئەو کۆدە ئیتر هاوڵاتی ئەزانێ کە ئەم ساعەتەی ئەوە و بۆی تووشی گرفت نەبن لە کاتی دانانی پێوەرەکانە سەردان بکەن بۆ ئەوی کۆدیان بۆ بەسترێت. بەڵێ کاک ئامانج باست بەوە کرد کە بڕیار دراوە چەندێک ئاو بەکار بێنیت مانگانە بڕی 45 هەزار دینارت بۆ دێتەوە ئەمە جارێکی دیکە با بڵێین کار لەسەر بەکارهێنانی ئاو ناکات بەپێی لیتر و ئەو ڕووبەرەی کە داندراوە؟ ئێمە ئەمە بڕیارێکە بڕیاری وەزارەتی شارەوانییە بۆ هاوڵاتیان هاوڵاتیان کە ئەیان و گرفتمان هەبوو هاوڵاتی ئێمە مانگی 200 هەزار دینارمان بۆ هاتۆتەوە مانگی 300 هەزار دینارمان بۆ هاتۆتەوە بەڵام حکومەت بۆ ئەوی بارگرانی زیاتر نەکەوێتە سەر هاوڵاتی 45 هەزار دیناری داناوە بەڵام ئەو ڕێنجانەی ئەو خانانەی کە وەزارەتی شارانی و بەڕێوەبەرایەتی گشتی ئاو و ئاوڕۆکە دایناوە بۆ هاوڵاتیان ئەگەر بە فیڕۆدانی تیانەکەن ئەگەر ئاوێکی زۆر بەسەر بنەگە ناگاتە ئەو ڕێنجەی کە ئەو پارەیان بۆ بێتوانێ لەبەرەوەی کە ئەو دیراسە کراوە ئەو ئاوەی کە بەپی ئەو مەترسیەجانی بۆ هاوڵاتیان دانراوە هەمووی بە بەپی ئەو ستاندەرەیە کە هاوڵاتی نەگاتە ئەوەی کە ئەو 45 هەزار دینارە بۆ بێتوانێ بۆیە بۆ ئەو هاوڵاتیانێک کە بە فیڕۆدانەکەن ئێمە هەر بە فیڕۆدانیش کە هاوڵاتیەک هەر بە فیڕۆدان کات هەرچەنە پارەی ئاویشی بۆیەتەوە ئێمە تیمەکانمان هەیە لە بەشی زیادەڕۆی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی ئەگەڕێن بۆ شوێنانە ئەوانیش هەر سزایان ئەیەن لەبەرئەوەی ناکرێ ئەو بڵێ من 45 هەزار دینارم بۆیەتەوانێ ئاو زۆر بەکار ئاو بێنێ بەکار لە ئێنم بەدیلی ئەوەی 45 هەزار بەڵێ دینارەدا. لەبەرەوەی 45 هەزارم بۆیەتەوە هەر ئاوەکە بەکارێن لە لەو کاتەشا تیمەکانی زیادەڕۆیمانێ ئەگەڕێن بۆ جاری یەکەم ئاگاداریان ئەکەن و بۆ جاری دووەم غەرامەیان ئەکەن بەڵێ. ئەگەر سێبارە بێتەوانێ هاوبەشەکانیان بۆ ماوەیەکی کاتی ئەبڕن. باشە ئەکرێ بڵێین بەکارهێنانی پێوەری زیرەک کاریگەری بووە لەسەر هۆشیارکردنەوەی هاوڵاتیان بۆ بەکارهێنانی ئاو بە پێی پێویست؟ بە دڵنیاییەوانێ پێوەری ئاو ئامانجی خۆی پێکاوە، لەبەرئەوەی بەفیڕۆدان کەمەکاتەوە، ئەو یەکێکە لە ئەو ئاوەی کە بە هەدەر ئەڕۆی کەمتر ئەبێتەوانێ پێدانی کاتەکانی ئاوی زیاکات، ئەمە یەکێکە لە گرنگیەکانی پێوەری ئاو، ئەگەر هەموو هاوڵاتیان بیبەستن پێدانی ئاو بە هاوڵاتیان ئەگەر ئێستا بۆ نمونە دو ساعت ئاویان هەبێ لەوە چێ کاتەکەی زیاترێ بکات، خۆشبەختانە پێوەری ئاو وا ئەکات کە عەدالەتێکی هەبێ لە ئەو نرخی ئاوەی کە بۆ هاوڵاتیان یەتەوانێ بۆ نمونە ماڵێکی کە دوو کەس بن وەکو ئەوە نییە دە کەس من هەر پاری ئاو بێ یا ماڵی وایە لە ناو ماڵانیە ئەڵێ من بۆ پاری ئاوم بۆ بێتەوە بەڵام کە ئاوەکەی سەرف نەکرد بێ پاری ئاوی بۆ نایەتەوە بەپی بڵێن ئەم پێوەرە بۆیە عەدالەتێکی تیا هەیە بۆ هاوڵاتیان. هەنێ هاوڵاتی باس لەوە دەکات کە لە کوردستانا نین و لە دەرەوەی وڵاتن پێوەری ئاویان نەبەستووە 80 هەزار مانگانە بۆیان دێتەوە. ئەو هاوڵاتیانە ئێمە بەردەوام لە کەناڵەکانی ڕاگەیاندنەوانێ بڵاومان کردو ئاگاداریمان بڵاو کردوێتەوە کە ئەم پرۆسەیە ئێمە نزیکی شەش ساڵە هەیە داوایان لێکەین کە پێوەری ئاو بەستن ئەو هاوڵاتیانی کە خۆیان نایان بەستووە. یا پیان نەکراوە. کەواتە ئەکرێ بڵێی ئەمە پاساو نییە؟ ئەمە پاساو نییە لەبەرئەوەی ئێمە چەند ساڵێکە داوامان کردووە چەناجە لە کەناڵەکانی ڕاگەیاندن لە تۆڕە کۆمەڵایەتیەکان داوامان لێکردووە کە هاوڵاتیان پێوەری ئاو بەستن بۆی نەکەونە ئەوەی کە ئەو مانگانی کە 800 دیناریان بۆ بێتوانێ ئەوانی کە نەیان بەستووە لە 2021 وانەیە ئەو بڕیار شمولیانەکە کە لە مایەکە 800 دینار پارەی ئاویان بۆ بێتوانێت. کاک ئامانج نوێترین کار و ڕێنماییەکانی ئێوە بۆ بەستنی ئاوی با بڵێین پێوەری ئاو بە بە شێوەیەکی گشتی بۆ تەواوی هاوبەشانی ئاو چییە؟ هەنگاوی نوێترین هەنگاوتان چی ئەبێت؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی بەردەوام داوامان کردووە و داوامان لە هاوڵاتیانی ئازیز کردووە کە بێن پێوەری ئاو بەستن بۆ ئەوەی یەکەم جار ئاوەکە بە فیڕۆ نەچێت، دووەم وا بێت کە پێدانی ئاو کە ئاو بە فیڕۆ نەچوو پێدانی ئاو زیا بێت، ئەگەر گرفتێک هەبێ لە لەو شوێنە بەهۆی زیادەڕۆیکردنی ئاوە ئەو پێوەرە وا کات کە هاوڵاتیان ئەو زیادەڕۆیە نەکەن هەر لە کاتیشا حکومەتیش پارێکی زۆر لە ئاو دا سەرف ئەکا وەکو خۆتان لە ڕاپۆرتەکەی خۆتانە دیتان حکومەت پارێکی نزیکی 120 ملیاری سەرف کردووە تەنها 42 ملیار ینی داهاتەکەی بووە وەریگرتوتەوە لە هاوڵاتیان بۆ ئەوەی وا بێت دادپەروەرێکی تیاابێ لە بینی هاوڵاتیانە ئەو ئەوەی کە بەکاری ئێن وەکو دادپەروەرێک بێت ئێمە داوایان لێکن ئەو هاوڵاتیانی کە پێوەری ئاویان نەبەستووە بێن سەردانی بەڕێوبەرایەتیەکان بکەن یان پێوەری ئاو دانێن بۆی تووشی یەکەم جار خۆیان تووشی ئەو گرفتە نەبن کە مانگانە 800 دیناریان بۆیەتەوە تۆمی جواب بێت کە هاوڵاتی وا هەیە لە ماڵ نییە لە وەکو جەناب باسی لە دەرەوەی وڵاتە ئەگەر پێوەرت کە دانێ پارەی ئاوی بۆ نایەتەوانێ لەبەر ئەوی بەکاری نێناوە ئەمە هەر خۆی سوودێکە بۆ ئەو هاوڵاتیە خۆی بۆ هاوڵاتیانیش بەگشتی. بەڵێ کاک ئامانج ئیتر لە پێوەری ئاو بێینە دەرەوە یەک بابەت کە هەیە ئەم چەند ڕۆژەی ڕابردوو زۆر هاوڵاتیان نیگەران بوون بەستنی ئاو ئەم سەرماوسۆڵەیە کاریگەری هەبوو بەڕێوبەرایەتیەکەی ئێوە چ کاری هەبوو لەم نێوەندەیا؟ بەڕێوبەرایەتی ئاوی سلێمانی ساڵانە ئێمە بەپێی ئەو پێشبینی کەش و هەوای کە ئەکرێت بەردەوام ڕێنمایی بڵاو ئەکەینەوانێ پێش ئەوەی کە ئەو بارستە هەوا ساردە ئەو بەفربارینە بکات ئێمە وەک بەڕێوبەرایەتی ئاوی سلێمانی ڕاگەیاندنێکمان هەبوو بڵاوکراوێکمان هەبوو داوامان لە هاوڵاتیان کرد کە خۆیان لە بەفیڕۆدانی ئاو پارێزن یەکەم جار ئاو نەکەنە شەقامەکان لەبەر ئەوی کە ئاوکەنە شەقامەکان بەهۆی دابەستنی پلەی گەرماوانێ وەک وای لێ هاتووە کە شەقامەکان بەستبووی وەکو خۆتان دەزانن کارەساتی ئۆتۆمبیل کەوتەوە کارەساتی کەوتن لێکەوتەوە هەروەها داوامان کردو کە ئەو پێوەری کە بۆیان دانراوە پێوەرەکە ببەستن لە بەرۆی ئەگەر نەیبەستن بۆی ئەو سەرماوە بێتە هۆی تەقین و شکاندنی پێوەرەکان ئەویش گرفتێکیان بۆ دروست دەبێت هەروەها ئێمە داوامان لێکردبوون بۆ ئەوی ئاوی خواردنەوەی ماڵەکانیان نەیبەستێت کەمێک ئاو دەزولێک ئاو بێ بیکەنەوانێ بۆ ئەوی تووشی بەستنی ئاو نەبن هەروەها یەکێ لە ئاگاداری ڕوونکردنەوەکانم بۆ هاوڵاتیان داوامان لێکرد بوو کە کاتێ ئاوی خواردنەوەیان بەستی بەلوعەکانیان بە ئاوی گەرمی پیاکەن بۆی تووشی شکاندن نەبن بەداخەوانێ زۆرێک لە هاوڵاتی کە تەلەفۆنیە کرد ئەوی ئێمە هەفتەیەکە ئاومان نییە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی دابەشکردنی ئاومان نەوەستان بوو هەروەکو جاران بڵێن دابەشکردن هەر ئاسایی بوو بەڵام هاوڵاتی لەبەر ئەوی کە ئاوی بۆ هاتبووەوە کە بەلوعەکەی ماڵەوەیان یان ئەو بۆری کە ئاوە چێتە ناو تەنکیەکەی سەربانیان لەبەر ئەوی بەستبووی ئاو نەچوو بە تەنکیەکانەوە زۆر ماڵ هەبووە گرفتی بۆ دروست بووە بۆی بەستنەکەوانێ وەکو بەڕێبەراتی ئاوی سلێمانی هیچ گرفتێکی دابەشکردنمان نەبووە ئێمە داواشیان لێکەین بە پیکەشناسی پێم وایە لەم ڕۆژانی داهاتوو دیسانەوانێ شەپۆلێکی تری بەفربارین و سەرما ڕۆکاتەوانێ شارەکمان داوایان لێکەین ئەو ڕێنماییانەی بەڕێبەراتی ئاوی سلێمانی کە بڵاوی یەکەنەوە جێبەجێی کەن بۆی تووشی گرفت و تووشی ئەوانە نەبن کە بێ ئاو بن. ئومێد دەکەین. زۆر سپاس. سپاس بۆ ئامان جەلال وتەبێژی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی. سپاس بۆ ڕوونکردنەوەکانت.